دۆسیەیەکی نوێی بە هەدەردانی زەوی و مڵکی گشتی لە سلێمانی ئاشکرا دەبێت. ئەویش چاوبڕینە لەو زەویانەی کە مڵکی پەروەردەن. داوا دەکرێت زەویەکانی ئامادەی کشتوکاڵی بەکرەجۆ کە 182 دۆنم زەویە بدرێتە وەبەرهێنێک و بیکاتە پرۆژەی نیشتەجێبوون. بەڵام وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی بە هەموو شێوەیەک دژی دەوەستنەوە. هەر تەنها قوتابخانەیەکی پیشەی نییە، بەڵکو مؤسسەیەکی گەورەیە خاوەنی 182 دۆنمە کە ئێستا ماوەتەوە. ئێمە ساڵانە ئەم زەویانە دەکەین بە پرۆژەی کشتوکاڵی، بە گەنم، بە جۆ، بە پاقلە، بە بەرومە کشتوکاڵیەکان، و بێژگەلەوەی ئەم بەشەش کە لێرەیەوە تا دیارە بۆ بەخێوکردنی ئاژەڵ بەکاری دەهێنین. بەداخەوە ئێستا لەم ماوەی پێشوودا دەنگۆیەک بیستمان کە گوایە ئەم زەویانە دەستی بەسەردا دەگیرێ لەلایەن کۆمەڵێک مافیا و کۆمپانیا. و پرسی داگیرکردن و بە هەدەردانی مڵکی گشتی و زەویوزاری سلێمانی لە حاڵەتەوە خەریکە دەبێتە دیاردا. تازەترین نمونەش زەویەکانی ئامادەیی کشتوکاڵی بەکرەجۆیە. ئەم پرسە دەبە مەلای ئەنجومەنی پارێزگای سلێمانی و دەپرسم لێیان تا چەند ئاگاداری ئەم دۆسیە هەستیارن. دۆسی زەویەکانی ئامادەیی کشتوکاڵی بەکرەجۆ تا ئێستا نەچۆتە لای ئەنجومەنی پارێزگا و دوور و نزیک ئاگایان لێی نییە. بەڵام هەر کات پرۆژەکە هاتە ئەنجومەن، ئەوە ئاستەمە ڕەزامەندی بۆ دەرببڕن. ئەمەش ناکرێ بە ڕاستی لە مەولا زەوی نایاب لە شارە نەمابێت ئەنجاوەبەرهێن و چاوچنۆکەکان بۆ جرفانی خۆیان بکەونە لە ناوبردنی ئەو پرۆژانە یان ئەو شوێنانەی کە خزمەتی ئەم کۆمەڵگایەکە و بۆ بەرژەوەندی خۆیان بەکاری بێن. داواکاریەکان لەسەر زەویەکانی پەروەردە بە جۆرێکە کە فشار لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی دەکرێت بۆ ئەوەی هەندێک شوێنی قوتابخانەکان بکرێتە پرۆژە. بەڵام بەڕێوەبەری گشتی پەروەردە دواهۆشداری دەدات کە ئەگەر هەر کەس فشاری وا بکات، ئەوا دادگا و داواکاری گشتی ئاگادار دەکاتەوە و جۆری داواکاریەکە و ئەو کەسەی داوای کردووە لە پێگەی فەرمی بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی بڵاو دەکاتەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.